نابێت هیچ منداڵی ڕوبەڕووی ماوەڵی خرابێتەوە لەلایەن کەسانێکەوە توندوتیژییان بەرامبەر ئەنجام بدرێت. جا ئەو کەسانە ئەندامی خێزانەکان بن یاخود کارمەندانی چاودێری منداڵ یاخود ڕاهێنەکان یان هەر کەسێکی تر، بەڵام بەداخەوە کارە ڕوویانداوە. کارێکی ترسناکە ڕووداوێکی لەم جۆرە سوکایەتیە لە ئوستورالیا و لە هەر شوێنێکی تریش بێت. کارێکی قێزەونەوە تووشی شۆکت دەکات و کاریگەری لەسەر خێزانەکان و قوربانەکان دەبێت. سەبار بەم دۆسیە لە کۆڵینەکان بەرداوم نوو هەموو کەسانە ئاشکرا دەکرن کە لەم دۆسیە ڕوڵان هەبوو. کۆمپانیەکانی بواری سۆسیال میدیای ئەمریکا و زۆرێک لە کۆمپانیەکانی تر ڕۆڵیان هەبووە بۆ پێدانی زانیاری و ئاشکرکردنی ئەو تاوانە قێزەونە لە ئوستورالیا.